سەرباری هەوڵەکان بۆ رێگریکردن و کپکردنەوەیان، بۆ رۆژی دووەم لەسەریەک، خوێندکارانی زانکۆ و پەیمانگاکانی سلێمانی بایکۆتی هۆڵەکانی خوێندنیان کرد و لەسەر شەقام درێژەیان بە خۆپیشاندان و ناڕەزایەتیەکان دا و داوای پێدانی دەرماڵەکانیان کرد. دەرماڵەمان بۆ ببڕدرێتەوە وەک چۆن پار دەرماڵەیان پێداین کە مافی چەند ساڵەی خوراوی خۆمانە دەرماڵەمان پێ بدرێتەوە، هەروەها خاڵی دووەمیش ئەوەیە کە نرخی parallel کەم بکرێتەوە لەگەڵ ئەوەشدا parallel ەکان داخیلیان پێ بدرێت. نە سەرمان بێشێنن نە با سەرتان بێشێنین، دەرماڵەمان پێ بدەن بۆمان بکەن بە یاسایی تا ئێرەتان بۆ چۆڵ کەین ئەگینا چۆڵی ناکەین. هەریەک لە خوێندکارانی زانکۆی شارەکانی سلێمانی و ڕانیە و هەڵەبجە و گەرمیان و سەیسادق و چەمچەماڵ بەردەوامن لە ناڕەزایەتی دەربڕین و مەرجی گەڕانەوەیان بۆ پرۆسەی خوێندن وابەستەی جێبەجێکردنی داواکاریەکانیان کردووە. بەردەوام بین تەبعەن ئەمڕۆ ئێمە هۆڵەکانی ئیمتیحانیشمان ئەوە کردووە نەڕۆشتوینەتە ناو هۆڵەکانی ئیمتیحانەوە و بەردەوامیشە بین هەتاوەکوم سەرەتاییترین مافی خۆمان بە دەست نەێنین کۆڵ ناین. هەفتەی پێشوو کردمان ئەم هەفتەش بەهۆی midterm ڕۆژی سەرەتا نەمان کرد ئەمڕۆش midterm مان هەیە نەچوینەتەوە هۆڵەکان بەردەوامە بین تاوەکو جوابمان. ئەگەرچی ماوەی دوو ڕۆژە بەشی زۆری خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان دەستیان بە خۆپیشاندان کردووە، بەڵام بە وتەی خوێندکارانی ناڕازی، حکومەت بەدەم داواکاریەکانیانەوە نەهاتووە و بەڵکو بە لێدان و گازی فرمێسک ڕێژ هەوڵی سەرکوتکردنی ناڕەزایەتیەکانیانی داوە. ئێمە بە شێوەیەکی هێمنانە هاتووین، ئەوانەی کە دەمانەوێت داوای دەکەین، بەڵام ئەوان بە گازی فرمێسکڕێژ و بە ئاوێکی زۆر زۆر ڕووبەڕوومان دەبنەوە و ناهێڵن هاوڕێکانمان لە زانکۆی سلێمانی بێنە دەرەوە. پاش چەند کاژمێرێک لە داخستنی ڕێگای سلێمانی تاسوجە لەلایەن خوێندکارانەوە، دواجار زانکۆی سلێمانی پاڵپشتی خۆی بۆ داواکاری خوێندکاران دووپات کردەوە و بڕیاریدا لە ڕۆژی سێشەممەوە دەوامی زانکۆ بۆ کاتێکی نادیار ڕابگیرێت. لە بەرامبەریشدا دەستەی سەربەخۆی مافی مرۆڤ ئیدانەی توندوتیژی و لێدانی هێزە ئەمنییەکانی کرد کە بەرامبەر خوێندکاران و ڕۆژنامەنووسان ئەنجامیان داوە. داواشی لەو هێزانە کرد خۆیان بەدوور بگرن لە بەکارهێنانی توندوتیژی و ئەشکەنجەدان. ڕزگار جەبار، KNN، سلێمانی. ئەوان هاتووە بە چەک و گازی فرمەسڕێژ و گولەی پلاستیکی جۆمانێنەوە.